کەسانی کە لە دنیادا داوێن پاکن، زینا ناکەن، ئەو کەسانە خوا ڕێزێکی تایبەتیان لێ دەگرێ، لە ژێر سێبەرێکی خۆش و فێنکدان، چونکە لە دنیادا بڕیاریان داوە زینا نەکەن، چونکە زینا سیفەتی ئەهلی بەهەشت نییە. ئەوانەی کە کردویانە با تۆبە بکەن و بگەڕێنەوە بۆ لای خوا پێشەوەی بمرن. جا ئەهلی داوێن پاک، کەسانی داوێن پاک لە ژێر سێبەری عەرشی خوای گەورەدان. یەکێک لەوانە وەڕەجل دعته امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله. پیاوێک یا ئافرەتێک بە هەمان شێوە لە دنیادا بەرامبەری خۆی بان کردووە بۆ زینا، ئافرەتێکی جوان دەوڵەمەند پارەدار ئەڵێ وەرە لەگەڵما زینا بکە، ئەویش دەڵێ من لە خوا دەترسم. یاخود پیاوێک بە ئافرەتێک دەڵێ، ئافرەتەکە دەڵێ من لە خوا دەترسم زینا ناکەم، پاداشتەکەی ئەوەی لە ڕۆژی قیامەتە لە ژێر سێبەری عەرشی خوای گەورەدایە. چونکە ئەم کەسە حەزی لێ نەفسی بەس لەبەر خاتری خوا نایکا، پاداشتی بەهەشت و ژێر سێبەری عەرشی خوایە. چونکە یەکێک لە سیفەتەکانی ئەهلی بەهەشت ئەوانن والذین هم على صلواتهم يحافظون و باسێکات، بەڵام یەکێک لەوانە والذین هم لفروجهم حافظون، ئەو کەسانن داوێن پاکن، داوێنی خۆیان بە پاکی ڕادەگرن، زینا ناکەن. ئەوە سیفەتی ئەهلی بەهەشت. بەڵام ئەو کەسانەی بە پێچەوانەوە خەریکی زیناکردن و تۆبەش ناکەن، ئەوانە پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم لەناو قەبردا پێش قیامەت لەناو تەنورێکدان هەمووی ئاگرە. ئەم ئاگرە پەنا بەخوا چەند جار باسمان کردو گوێتان لێ بووە، چەندها مامۆستا باسی کردووە کە پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم لە ژێرەوە ئاگریان لێ ئەدرێ، بەرز ئەبنەوە هەتا لێواری تەنورەکە، وەکو تەنورێک وایە بەس زۆر گەورەیە، مەگەر خوا بزانێت چەندە گەورەیە. ئەم کەسانە کە ژن و پیاوی زیناکەرن لە ناو قەبردا هەتا ڕۆژی قیامەت بەم شێوە عەزاب ئەدرێن. ئەم ئاگرە لە ژێرەوە بەرزیان دەکاتەوە هەتا لێواری تەنورەکە، دووبارە دێنە خوارەوە. خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم هەموویان قیژە و هاوار و گریانە، کەسیش لێیان تێناگا، چونکە هەمووی قیژێنە لە تاو ئازاری خۆی. پەنا بە خوای گەورە بەردەوام ئاگر بەرزت کاتەوە و نزمت کاتەوە، ئاگر تۆ هەڵبنێ تۆ بەرز کاتەوە بێ چی ئاگرێک بێ، پەنا بە خوای گەورە. جا بۆیە ئەمڕۆ بڕیار بدە حەز لە بەهەشتە یا حەز لە دۆزەخە، لە ژێر سێبەری عەرشی خوا پێت خۆشە بژیت یاخود لە دوای مردن بڕۆیتە ناو تەنورێکی پڕ لە ئاگرەوە. ئەوە باسی جەهەنم مەکە کە ڕۆژی قیامەتا لە جەهەنما چی عەزابێک دەدرێی. بۆیە زینات کردووە تۆبە بکە، زینات نەکردووە خۆت لە زینا بپارێزە. ئەوە پاداشتی داوێن پاکیە، ئەویش پاداشتی زیناکردن داوێن پیسیە.